تایبەتترین گرتیان وڵاهی ناتوانم دەزنیشانی بکەم بەڵام کامیان زۆر زۆر تایبەت بوو چونکە هەمووی هەر بۆ من وەکو یەکە بەس لێخوڕینی سەیارەکار ئەنی خۆش بوو ئەو مەشەدانی کە سەیارم لێخوڕی چون بە تەبیعەت حەزم لە سەیارە لێخوڕینە و ئەوەی کە زۆر دووبارەم کردەوە بەڕاستی بیرم نایە من ئەکتەرێکی زۆر باشم پێویستم بە دووبارەکردنەوە نیە سەعبەت دەکەم بەڵام وابزانم ئەو گرتەیی کە لە خانووەکە دێمە دەرەوە و نامەکە هەڵەگرم وابزانم ئەوە زۆر دووبارەمان کردەوە